من عەزیمە عەزیز، سەرۆکی ڕێکخراوی بێلا بۆ گەشەپێدانی کلتور، هەر ڕێکخراوەکەشم بەشێکە لە کلتور. زیاتر هەمێتەیەم بەوانەی کە ئیشی کلتوریەکەن یاخود تر بە هەموو بابەتەکان، وەکو موزیک، وەکو هونەر، وەکو خانمانی دەستڕەنگین، هەموو شتێکم لەسەر کلتورە ئیشەڵا. لە ئێستا بۆیە زیاتر هەستەکەم باوی هاتۆتەوە، یعنی ئێمە الحمدللە باو باپیرانیمان خەریکە ئەو زینویانەکەینەوە، یعنی ڕێیەکەیان ئەگرین، ڕێیەکەیان زیندووەکەینەوە. جاران زۆر کەس هەمێتی بە جلی کوردی نایە، ئەگەر هەمێتیش پێ بایە بابەتێک لەبەرەکرا، ڕوا بکە شایەنی ئەوە نەبوو کە تۆ لەبەری کەی بڵێی ئەمە جلی کوردیە، ژێکراسە تا سەر ئەژنۆ و یاخود نازانم چی ئەوانە، بەڵام الحمدللە ئێستا دەسماڵ هاتۆتەوە، سەر و بەست هاتۆتەوە، ئیتر هەموو بابەتێکی کلتوری کوردی الحمدللە زیندوو بۆتەوە. چونکە زۆر گەنجم بینیوە یەت ئێستا لە فیستیڤاڵەکەشا نازانم ئەگەر تەسویری کردبێ، هەر ئەگەر جلی دەریشەوەیان لەبەر بێت سەروبەستێکی هەوریان بەستووە، لەبەرئەوەی کە ڕەمزێکی کورد و کلتوریە. قەبعەن پێم باشە، یانی من زۆر جار لەگەڵ خانمەکانی خۆم وەکو کە ئەبم بە سەرپەرشتیاری فیستیڤاڵێک داوایان لێ یەکەم تکایە لەبەرئەوەی کلتورمان نەمرێ، کلتورمان زیندوو بێ، تکایە هەمووتان بە بابەتی کلتوری بەشدار بن، کلتوری کوردی زیندوو کەنەوە، با هەمێتێکی پێ بەین وای لێ بێ کە کورد، چونکە ئێمە بەو کلتورە ناسراوین. بۆیە لە هەموو وڵاتێکیشا بەو کلتورە بناسرێین. بۆچی ئەڵێم با لەم فستیڤاڵانەیا، لەم شوێنانەیا کلتوری کوردی بەناوبانگ بکەین. ئەو کەیەت ئەبینێ دەسماڵێکی زۆر جوانەیە، کراسێکی زۆر جوانەیە، سەروبەستێکی جوانەیە، کڵاوێکە، ژێرچەناگەیەکە، کە ئەیبینێ پێی جوانە، کە کڕی ئەو کاتە لەبەری ئەکات. یاخود ئێمە کچەکانی خۆمان، خوشکەکانی خۆمان، لەوانەیە ئێستا من تەمەنێکم هەبێ ئەو کاتەم بە بیریەت کە بڵین دایکمان چی پۆشیوە چی نەپۆشیوە، بەڵام پێیان بڵێم کە وەرە ئەوە بپۆشە. من خاصەتەن نەنکی خۆم سەروبەست و کڵاو و ئەسڵەکەی بۆ کچەکەی خۆم کرد بە هەدیە، وتیەوە کلتوری منە با بۆ تۆ بمێنێ. ئێستەش کچەکەم کە ئەچێ بۆ فستیڤاڵ و شت یاخود ئەچێ بۆ بۆنەیەک ئەوانە بەکارێنێ، بە دەسماڵەوە، بە ژێرچەنەوە، بەو کڵاوەی سەریشی، یانی ئەوانە بەکارەهێنێ. ئەوە بەدەست خۆمانە، ئێمە ئەتوانین دایک بڵێین ئێمە دایکین، کچمان، خوشکمان، خوشکەزامان ئەم شتانەیان بۆ پێشنیار کەین. ئەمە بابەتێک بووە لە کلتوری کورد، ئەمە شتێکە کورد شانازی پێوە ئەکات، بابەتێکە بۆ ئافرەتانی کورد شتێکی زۆر جوانە، خاسەتەن ئەم کۆڵوانە و سەروبەست و ئەوە لە دڵیان شیرین کەین، ئەوە ئەمێنێتەوە لای خۆمان کە چۆن لە دڵی کچ و کچەزا و خوشک و خوشکەزایە شیرینی کەین. ئەبن بە پارێزەری کلتور، خاسەتەن ژنان، یەعنی ژنان لەوانەیە وا بکەن پیاوەکانیشیان وا لێ بکەن کە جلی کوردی لەبەر کەن کە بچێتەوە. من ئێستا خۆم شەخسی خۆم حەزەکەم بۆ زۆر شوێنە چم، ئەوە ئەمڕۆ ئەم ئێوارەیە ئاوا یا بەیانیان یان لە فستیڤاڵ شار جلی کوردیم لەبەرە، ئێرە تۆزێ جەوەکەی گەرمە لەبەرەوە ناتوانانی، یان یا بۆ هەموو بۆنەوینەکانیش هەر بە جلی کوردیەوە ئەڕۆم. پەیام ئەوەیە لێرەوە داوایان لێ یەکەم تکایە تکایە کلتوری ڕەسەنی کورد لە کیس مەیەن، هەوڵ بەن زیاتر بێتە پێشەوە، زیاتر بەرەو پێشی بەرین، وەکو پێم وتی کچەکانمان، خوشکەکانمان، خوشکەزاکانمان با وا لێ بکەین کلتوری کوردیان لەلا شیرین بێت.